ئەو سەگە بەڕەڵایانەی کە هەنێسن زەرەر نایەن؟ هەمویان مەترسی نین لەسەر خەڵک؟ دەیان و سەدان مناڵی خەڵک و گەورە و تەلەبە و کچ و ژن و پیاویان نەگرتووە لەم لاولا؟ با هەمووی کەلبی عەقوڕە. لەناوبردنیان سوننەتە نەک بەخێوکردنیان و زۆرکردنیان و پاراستنیان تا وای لێبێ ئەگەر منداڵەکە بخوا بمرێ تۆ بڵێ خەتای مناڵەکە خۆی بوو، ئاوا بڵێ. باشە، لەو لاشەوە یاسات هەبێ هی نەوجەوانان ئەگەر ئەو مناڵە پیاوە بکوژێ عقوبە نادرێ، لەبرۆی مناڵ بوو، بەڵام سەگێ بیخوا خەتای خۆی بوو. یاسای عەقڵی ئاوا بگەرەوە بەشەر. ئەو هەموو منداڵە تیاچوو سەقەت بوو. ئێستا منداڵ هەیە یەک گازیان ئەلێرەی گرتووە چای کوێر بوو. یعنی باوکی هاتووە بە منەڵێ ئێستا ئەو سەگانە هەر لە چواردەوری ماڵەکەم بیان کوژم. وتم سنەتە بیان کوژی، کێوتی مەیکوژ. خەڵک بۆ پێی ناخۆشە باو باپیرانی بکوژێ؟ ئێمە پێمان خۆش بە مناڵمان تیاچێ. من مناڵی خۆم لە دەستیان دەرم کردو ئەلەیە چاوەڕێی کردو پاس بێ بەدوایە ئەو دەقە خۆم لە بالکۆنەکە بووم نەهاتمایەتە خوارەوە بردبوویانەوە لاوە پارچە پارچەیان کرد. پەلاماریان نا، دەرگاکە قورس بووی ناکرا. دابەزیم خوارەوە نەمهێشت بۆ کامێراکان تیاشیا بوو. بەس من ئەو عادەتەم نییە هەڵای پێ دروست کەم، پێم دروست نەکرد. خۆ لەوە زیاتر جی برا؟ بۆیە کەلبی عقۆڕە مەسەلەیە مەترسێنێ. ئەمە بەس مناڵی دەستکەوێ بە تەنیا ئەیخوا، کچی دەستکەوێ بە تەنیا ئەیخوا. بەیانێکی لەگەڵ ئەو کوڕیا بووین، فریا کچە نەکەوتینە لەیا خواردبوویان. ئێمە چوین سەمون بێ. تۆ لەوە زیاتر چی تێکا کە معقورە من بکوژرێ؟ کێڵێ نابێ بکوژرێ؟ فەرموو کۆی کەرەوە ئەوەنە حەزێ لێیانە و ئەوانە برادەریانێتی، ئەوانە دۆستیانێتی، دوو دۆنم زەوی بکڕە، هەمووی بخەرە ناوی، بڕە شەو ڕۆژ ناویانە بخەوە. بڕ ئەو عەشق و دڵداریان لەگەڵ کە مەیان هێنا عەشق و دڵداریان بسەبێنی بەسەر ئێمە. ئێمە ناوانێت. ئەمە لە مەکە شابێ، لە حەڕەمی شابی، لە ئیحرامی شابی کوژی هیچیشی لەسەر نییە. تو ئێستا یاسا بۆ دەرەکەن شتە لەسەر وەڵا ئەگەر بیکوژی مناڵەکەش بخوا شتە لەسەر ئەگەر بیکوژی.